کاک نوشروان لە خانەوادەیەکی شاری سلێمانیە لە گەڕەکی خانەقا لەدایک بووە. و ئەو خانەوادەیە مێژووی ئەو خانەوادەیە گەر سەیر بکەی خانەوادەیەکی ڕۆشنبێر و خوێنەوار بووە. با پیری کە ئەمینی مەلاخەدرا یەکێک بۆ لە بازرگانەکانی سلێمانی و پیاوێکی بەخشندە بووە. و من هەموو وەختێک لە کارکەس و کارەوە بیستوومەکە چ بەخشندەیەکیان لە بەتایبەتی لە گرانی و قات و قڕی سەرەتای سەدەی پێشووا بینیەوە. بێجگەل لە خوێنەواری و حەز بۆ خوێنەواری. ینی باپیرم باوکی باپیرە گەورەی مەلا بووە. مەلاش بۆ وەختە خوێنەواری بۆ خوێنەوارێکی باش بووە. باوکی خوێنەوارێکی سەرەتای سەدەی پێشووە. باوکی نەوشرا مستەفا مستەفا خوێنەوارێکی باشێ وەختە بووە و عدادی مڵچی وەختی تەواو کردووە. و زمانی فارسی زانیوە و هاندرێکی زۆر گەورە خۆی هەندێشتی زۆر کەمی باسی ژیانی خۆی کردووە کار نشووان لە یەکێک لەو مقابلانەیە زۆر بەڕوونی باسی ڕۆڵی کاریگەری کاک مستەفای باوچیە کاکە ئەڵێ من قەرزاری باوکمە قەرزاری باوکم بۆ هەندانی بۆ خوێنەواری بۆ هەندانی بۆ زمانزانی باوکی زمانزانێکی وا بۆ لە فارسیە تەبان من خۆم بەش بە حاڵی خۆم بێرم بێتەوە کە کۆی کردوینەتەوە گولستانی شێخی سعدی و چیچی بە فارسی خوێنێتەوە بۆی کردوین و یعنی وەختە تەمەن من وەختێک گەڵم کە تەلەفیزیۆنەوە هەش نەبوو ینی بەڵێ زۆر مناڵ بووم ینی ئەوانم لە بیران ماوە تا ئێستا حەزی بە خوێنن بە شێوەیەکی وا بوو هەموو مناڵەکانی خوێنەوار یعنی کچەکەی تەسەور کە ینی لە سەرەتای شەستەکانە بچێتە زانکۆی بەغاالەیە بخوێنێ خوشوان بڵێ ناجیە مستەفا مەسەن کاک نەوشیروان لە 1960 لە زانکۆی بەغا دەرچێت کچەکەی تری لە زانکۆی دوایە هەمومانە کاریگەری گەوری باوکی لەسەری باوکی بە دەرەجە یەکەم بەڵێ باوکی و بەڵام هەموو خانەوادەکەش وە کوۆیکە هیڵم چونکو سەیری بەشەکانی تر کە بەشی ئێمەش و بەشێوانە ئەمە باگەر بە مەتح و بەهین و باسکردی خۆمان نەبێ خۆش نییە بەڵام هەمومان بە جۆرە لە جۆرەکان هەندەر هەندێکە بووە لە هەموو خێزانەکەمانەکە بۆ ئیتیجا بڕۆین و ئەوە بەڵام بۆ سیاسەت بۆ بۆ سیاسەت ڕمبێ بۆ سیاسەت خێزانەکە دەوری نەبێ ئەوەش سەرگوزیشتی.